ئاهەنگگێران و ڕازاننەوەی ئۆتۆمبیل و ڕێخستنی کەژاو و گوڵبەخشینەوە بۆ پشتیوانی کردن لە لیستی 266 یەکێتی لە کەرکووک بەردەوامن. هاوڵاتیانی پارێزگای کەرکووکیش بەڵێن دەدەن لە ڕۆژی دەنگداندا بیچەلمێنن کە کەرکووک بڕیاریدا بە سەوزی بمێنێتەوە و ڕێبازەکەی سەرۆک مامجەلال بەرنەدات و ببنە چقڵی چاوی دوژمنان. تەکیدیشیان کردەوە بە پێچەوانی ناحەزانی کەرکووک، ئەوان بە گوڵ و بە دەنگی خۆیان دەیسەلمێنن کە کەرکووک و یەکێتی دوانەیەکی لێکدانەبڕاون. بە ئامادەبوونی ئاسۆ مامەند، ئەندامی مەکتەبی سیاسی و لێبسترای مەڵبەندی دوو ڕێخستنی کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان و خالیشوانی لێبسترای محوری شۆرجە و ژمارەیەک لە کاندیدانی لیستی 266 یەکێتی کۆمیتەی 11 50 عەلی ئاهەنگیشیان ساز کرد. لەو ئاهەنگەدا لێبسترای مەڵبەند وێڕای بەرزرخاندنی ڕۆڵی هاوڵاتیان لە پشتیوانیکردنی یەکێتیەکەیان با گرنگییەوە باسی لە پرۆسەی دیموکراتی و هەڵبژاردن کرد. هەروەک داوای لە هاوڵاتیان کرد کە لە ڕۆژی دەنگداندا بەرەوناوەندەکانی دەنگدان بپەرۆشەوە بچن بۆ ئەوەی لیستە سەوزەکەی یەکێتی نیشتیمانی کوردستان سەر بخەن. لە ئاهەنگێکی جەماوەریش داڵاوانی گەڕەکی شۆرجە بە ئامادەبوونی خالیشوانی لێبسترای محوری شۆرجە و ژمارەیەک لە کاندیدانی لیستی 266 یەکێتی ئاهەنگێک ساز کرا. لەو ئاهەنگدا خالیشوانی باسی لە خەباتی پرسەروەری یەکێتی نیشتیمانی کوردستان و سەرۆک مامجەلال کرد کە هەموو هەوڵیشیان خستۆتە گەڕ لە پێناو کەرکووک و کەرکووچەکان. هەروەک داوای لە گەنجان و سەرجەم هاوڵاتیان کرد کە دەنگ بە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی بدەن. لە بەرامبەردا گەنجان بەڵێنیان دووپات کردەوە کە لە ڕۆژی دەنگدان کارنەڤاڵی سەوزپۆشینی كركوك انجام بدن. لەلایەکی دیکەوە فریال عەبدوڵڵا کاندیدی ژمارە حەوتی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی ناحیەکانی پردە و تەختەق و شوان و چەند گوندێکی ئەو سنوورانەی کرد و چەند ماڵێکشی بەسەر کردەوە. وێڕای خستنە ڕووی کار و بەرنامە و ئامانجی لیستی 266 یەکێتی فریال عەبدوڵڵا داوای لە هاوڵاتیان کرد کە متمانەیان بەو لیستە سەوزە و کاندیدەکانی هەبێت و لە ڕۆژی دەنگدان بەسەربەرزێوە دەنگ بە لیستە سەوزەکە بدەن. لە بەرامبەردا هاوڵاتیان ئاماژەیان بەوە کرد کە یەکێتی خەمی سەرجەم هاوڵاتیان لە کۆڵ گرتووە و تەنها لیستی داکۆچیکارە لە مافی سەر جەماوەڵاتیان بێجیاوازی. بەڵێن شیان دووپات کردەوە کە هەمیشە پاڵپشتی یەکێتی بن و لە ڕۆژی دەنگداندا ئەو لیستە سەوزەی مامجەلال سەر بخەن. پاڵپشتی خۆمان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دووپات دەکەینەوە. دیارە ئەتوانین لەژێر ئاڵای یەکێتی نیشتیمانی کوردستان بتوانین کەوا خزمەتی گەلەکان بکەین و دیارە یەکێتی نیشتیمانی کوردستان هەتاکە حیزب بووە لە شاری کەرکووک کەوا توانستێتی خزمەت بە شاری کەرکووک و بە خەڵکی کەرکووک بکات. ئێمە وەکو گەنجان و لاوانی سروری ناحیە شوان هاوکاری پاڵپشتی خۆمان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دووپات دەکەن و لەبەرەوەی هەر ئەو لیستەی ئەتوانی خواست و داواکاری و ئاواتەکانی گەنجان و لاوانی کۆمەڵای خەڵکی کوردستان و بە تایبەتی کەرکووکی قودسی کوردستان کوردستان بەرقەرار بکاوە لە سەرجەم دانیشتوانی کەرکووک و دەوروبەری دەکەم. لە پێناوی مساوەمەنەکردن لە پێناو بستێ خاچی کوردستان و گەڕانەوە بۆ مێژوویەکی جوان و ئایندەیەکی گەشت داوا لە سەر جەماوەڵاتیان دەکەم دەنگ بدەن لیستی 266 و کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان. شواندودی کاندیدی ژمارە نوێی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بە یاوەری چەند ڕۆژنامەنووسێک گۆڵیان دابەش کردە سەر هێزەکانی پۆلیس و ئاسایش کە ئەرکی پاراستنی سەلامەتی هاوڵاتیانیان لە کەرکووک گرتۆتە ئەستۆ بەبێ جیاوازی. شواندودی کاندیدی ژمارە نوێی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان ستایشی ڕۆڵی ئەو هێزانەی کرد کە لە پێناو پاراستنی کەرکووک و کەرکووچەکان گیانی خۆیان کردۆتە قەڵغان لە بەردەم پیلانی دوژمنکاریانەی تیرۆر و تاوانباران. هەروەک دەستخۆشی لێکردن کە لە بەڕێوەچوونی بانگەشەی هەڵبژاردندا هەوڵی جددیان داوە بۆ کۆتاهێنان بە دیارە تەقیکردن و کێشەکانی هاتوچۆ. دیارە خەڵکانێک کە ئاگایان لە دۆخی شارەکە نیە بۆ مزایداتی هەڵبژاردن مزایدە بەسەر هێزە ئەمنیەکانەوە ئەکەن و ئەوەی بۆ وەڵامدانەوەی ئەو خەڵکانە ئەمشەو ئێمە بەسەر مەفرزە مشتەرەکەکانی هەردوو ئاسایش و هێزی تەواری کەرکووکە کردەوە کە پێکەوە چەندین خاڵی کارکردنیان هەیە، پێکەوە نقطەی هاوبەشیان هەیە بۆ پشکنین و بۆ ڕاگرتنی ئارامی شارەکە. بۆ وەڵامدانەوە ئێم خەڵکانە ئێمە ئەمشەو پێکەوە سەردانیانمان کرد لە شوێنی کارەکانیان کە پێکەوە کارەکەن و تەنسیقی هاوبەشیان هەیە بۆ ڕاگرتنی ئارامی شار. بەو بۆنەیەشەوە گوڵی خۆشەویستی و شرینیمان دابەش کرد بەسەریانە و هیواخواز بووین بۆیان کە بەردەوام بن لەو جۆرە کارانە کاری پێکەوەییەوە بەو پێکەوەیە ئارامی ڕاگیراوە. هەمومان بە پێکەوە جوانین و هیوادارین بەم پێکەوەیە سەرکەوتنێکی گەورە لە کەرکووک لە سی چوارە تۆمار بکەین بۆ هەموو کورد و بۆ کەرکووک و کوردەکانی کەرکووک و کوردستانیەکان. حسیب، حارس، کەناڵی ئاسمانی کەرکووک.
یکی دینیشتی منی کردستان و که حزبی که سوسیال